بۆ هاوڕێیەک کە تاقانەیە سەرداری جەسوور ئەی ڕابەری سوور بیستم شکاوە باڵی پەروازت وەک مەلی ماندوو شکا دوو باڵم کوێر بوو دوو چاوم بڕا هەناوم بە باڵی خەیاڵ هاتمە دیدارت لە ئەستەکهۆڵم و شاری ئۆپسالا لە کارخانەی گۆشت لە نێو نقابە لە نێو گەڕەک و لە نێو خیابان بە شوێن تاگەڕام دووکان بە دووکان تۆ چیت کردبوو کە خەڵکی ئەوێ نەوەک بێگانە هەر وەک خزم و کەس سەیریان دەکردی فەرماندەی بەهەست چوومە ناو خەیاڵ لە دەورەی شۆڕش ساڵی 58 ساڵی تاڵ و خۆش بۆ خەباتکاران لاوی نەسرەوت و ڕەشتاڵەی جەوان تەواو لێبڕاو هاتیتە مەیدان لەگەڵ چەند کەسێ لە شۆڕشگێران لە شاری سنا لە ناو پادگان ڕێکتان خست بە فکر زۆر بە چاکی هەستەی ئارمانی ئەرتەشی خەڵکی وەکو نوێنەری ڕیزی سەربازان لەگەڵ کاک ئەیوب سەرۆک کۆمەڵە پەیوەندیت دەگرت لە بۆ چالاکی پاشان کە بۆ خۆت بوویتە پێشمەرگا لەگەڵ کاک سەلاح یا کە کاکشوان لە شەڕی گەورە و سەخت و خوێناوی لە شاری سنەی سووری قارەمان بوێریت نواند پێشمەرگەی جەوان کە شەڕ تەواو بوو لە ناوەندی شار شەڕمان گواستەوە بۆ دەشت و کۆسار نەمەڵبەندی خۆت چوویتە مەریوان لەوێوە ناردرای بۆ شاری بۆکان هەر لەم کاتەوە زارای خەمخوارت بوو بە چرای ماڵ و یاری غارت ژنی وا بەهەست ژیر و فەریاد ڕەس بوو بە هاوڕەزمت شکاندی قەفەس ئەمجار پێکەوە لەگەڵ هاوڕێیان بە شەڕ و جەولە کوردستان گەڕان بۆ خۆم دەزانم ئالەو ساڵانە زۆر سەختیت کێشا لەم کوردستانە دانەیە لەوانە کە زۆر گرانە کارە ساتەکەی گوردانی شوانە کاتێک کە بیستت گوردانی شوان توش کارە سات بوو لە قەراق سیروان گڕت تێبەر بوو ئازارت بینی قەت ساڕێژ نەبوو دەرد و برینی لەو ماوە دەرکەوت خاڵانی چاکت ورەی کەمبێنە و ڕۆحی بێباکت لە کاتی شەڕدا تیژ و هەڵمەتبەر لە کاتی جەولە شاد و سوخەنوەر لەگەڵ پێشمەرگا هاوڕێیەکی زانا قسەت شیرین و ورد و پڕمانە دوژمن ناسین و وشیاری قوڵت ماندوو نەناسیت لە ڕێگای دوورت وای کرد لە دەورەی پێشمەرگایەتی ناسرای بەدڵسۆز بە ئازایەتی کە فەرمان دەرچوو کچیە هەندەران لەگەڵ یاری غار و منداڵەکان لە سوئێت گرتت کار لە کارخانە لەوێ زوو بوویتە جێگای متمانە لە دەنگدانێکدا کرای بە نوێنەر لە نەقابەیەکی گەورە و پڕ ئەسەر لە هەمان کاتە
لە هەمان کاتا لە ناو حیزبەکەت چوویتە ناوەندی بەبێ دەردی سەر هەڵسوڕاوێ بووی لێرە و هەم لەوێ وچانت نەبوو بە ڕۆژ و شەوێ پایەکت لە سوئێت پایەک لە کوردستان بەم جۆرە ئەرکی شۆڕشت گەڕان دەنگت دلێر بوو لە کۆنگرەکان بە خەتی مارکسی ئەچوویتە مەیدان بۆ دامەزرانی کۆمەڵە تیوی لە فەن و زانست کردت پەیڕەوی بۆ یەکەمین جار ئەتۆ ڕاتگەیان بە چاوی گریان لە پێش بینەران کۆمەڵە تیوی هاتۆتە مەیدان بێ بە نوێنەری گشتە و ساوەکان بنیاتان دانا وەک کاری پیرۆز هەم کارگەر و هەم کۆڵبەرنیۆز دەرکەوتی زوو هەر وەکو میوان وەک کەسی زانا لە میدیاکان لە پاڵ ئەمانە لە نێو کوردستان لە پێگەی زرگێز یان خۆشارەکان یا وەک نوێنەری دوورە وڵاتان دەسوڕایەوە ماندووی نەناز زۆرتر لە جاران بوویتە سەرشناس ستونی حیزب و جێگای هیوا بووی لە نێو کۆمەڵە پشت و پەنا بووی ئەو کات کە ڕوخسار هەمووان گەشت بوو کتوپڕ سووچی ئاسمان ڕەش بوو فەرماندە وتی تووشی ئازارە وەزعی ناوسکی زۆر نالەبارە ئۆقرەی لێبڕا زوو بەڕێکرا تەشخیص لە سوئێت زۆر گورشکبڕ بوو هەواڵێکی تاڵ وەکو ژەهری مار گەڕا لە شار و دوورە وڵاتان بووە فەرماندە تووشی سەرەتان گەوهەری فرمێسک چاوانی پڕ کرد لەوێ وەک ڕووبار ڕوخساری داگرت خەڵکی بێکەنین کانەکان بێدەنگ کارخانە ڕەشپۆش خیابان بێڕەنگ لە دڵ بێدەنگی سرود بیسرا لە شار باڵی گرت وەگەیشتە چیا فەرهادی کۆکەن ڕابەری دلێر ڕێک خەری زانا فەرماندەی بوێر تۆ داری کاجی هەمیشە سەوزی وەکو سنەوبەر عەزیم و بەرزی وەکو ئۆرکیدا هەمیشە گەشی چرای شەوانی خەڵکی بێبەشی دژمنی جەهل و سەرمایەداری دژی ستەم و پیاو سالاری ڕەوتی کۆمۆنیزم بەناوت بەرزە ڕێبازت دژمن دەخاتە لەرزە فەرهادی کۆکەن پەیڕەوی لەنین یان مارکس و ئەنگڵز خەزێنەی یەقین وزە دەبەخشێ یادت وەک فوات لەگەڵ کاک سدیق ڕابەری ئازاد تۆ بیرمان دەخەی خانەی ڕاوەستاو یان حەمە حوسەین پێشەنگی خاراو پەرچەم بەدەستن پێشڕەوانی شار خەڵکی زەحمەتکێش یان خۆکرێکار دەڵێن بە ئاواز کچان و کوڕان
دەڵێن بە ئاواز کچان و کوڕان ژنانی دلێر گەورە پیاوان لەسەر ڕێگاکەت ئەمێنینەوە لەسەر ڕێگاکەت ئەمێنینەوە چەکت لەسەر عەرز ناهێڵینەوە